ئێرا خانووەکانی پرۆژەیەکی کەرتی تایبەتە لە شەقڵاوە و دەواوی خزمەت گوزاریەکانی بۆ دابین کراوە. لە تەنیشتی شێوە پرۆژەی 150 خانی و کەسوکاری ئەنفارکراوە بارزانیەکانە و لە ساڵی 2014 بنیاد نراون. 9 ساڵ بەسەر بنیادنانی تێپەڕیوە و لەبەر ئاوەدان نەکردنەوەیان زۆرتر لە کەلاوە دەسن و هەندێکیان جگە لە دروستبردن ڕووپۆشی بنمیچیان داتە پیوە. ئەوانەی لە خانووەکاندان بە دووری 500 مەتر ئاویان ڕاکێشاوە. بەردی بناخەی پرۆژەکە داڕزیوە و هێشتا تەواو بێخزمەتگوزارین. ئەو جادە ئاچی کردە بۆمە قیر نەکردیە. چ ئاو بوو مەە ناڵە ئاو مەێت بخوب خۆی ناڵ شریکیت دا منە خام دەهات بێ ئاو بین. بۆ 150 ماڵە خۆدەی 50 ماڵ تێدۆنیە پێخمەرەت یچە نە مزگیاوتە نە مەکتتەبە نە چ خزمەت گوزۆری بوو نەکێ نەخەستە خۆنەیە داوای حکوومەت و هەرێمە کوردستانێکێن ڕجەوەکەین زۆربایی ئەو خۆنیەیت بۆ ژنانێت بێدا سەڵت. داواکاری دانیشتوانی ئێرە دەبینە لای قایمقامی شەقڵاوە. ئەو مژدەی جێبەجێکردنی پرۆژە خزمەتگوزاریەکان لە سەرویانەوە پرۆژەی ئاوی خواردنەوە ڕادەگەیەنێت. کاری کارگەری پێویست ئەنجام درا خۆشبەختانە لە یەکەم قۆناغ ڕەزامەندی لەلایەن وەزارەت شارەوانی بۆ دروستکردنی پرۆژەی ئاوی خواردنەوە بە گوژمەی زیاتر لە 350 ملیۆن دینار ڕەزامەندی لەسەر دراوە و کارەکانی تریش وەکو ڕێگەبان و ئاوەڕۆژ لە دوای ئەم کارە جێبەجێ ئەکرێت. خانووەکانی کەسوکاری ئەنفالکراوە بارزانیەکان لە شەقڵاوە ژمارەیان 150 خانووە و بەهۆی نەبوونی خزمەتگوزاری تەنها 50 خانوویان ئاوەدانن. بەشێک لە خانووەکان بێ خزمەتگوزاری وای کردووە دەرگاکان بە داخراوی بێڵدرێنەوە. تەیفور محەمەد کوردستان 24 شەقڵاوە.